هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لایەنەکانی سەرقاڵ کردووە بەشێکیان بە تۆماری هاوپەیمانی و ئەوانی دیکەش بە دیارکردنی کاندید. پارتی کرێکاران و ڕەنجدەران هۆکاری تۆمارکردنی هاوپەیمانی بۆەوە دەگەڕێنێتەوە بتوانن زۆرترین کورسی پەرلەمان بەدەست بێنن. ڕەخنەش لە حزبەکانی دەسەڵات و ئۆپۆزسیۆن دەگرێت بوونەتەوە هۆکاری قەیرانەکان. بتوانین لە پرۆسی سیاسیدا رۆڵێکی تر یاخود بتوانین ئەرکێکی نوێ بخینە سەر ئەستۆی خۆمان کە ئەویش ڕاستکردنەوەی ئەو هەڵانەیە کە لە پرۆسی سیاسیدا لەم ماوەی ڕابردوودا ئەنجام دران. ئێوە دەزانن لە نێوان ئۆپۆزیسیۆن و دەسەڵاتدا لە ماوەی ڕابردوودا سیاسەتێکی ناتەندروست بەڕێکرا کە پێنج لایەنی کوردستانی لە نێوان دەسەڵات و ئۆپۆزیسیۆندا خۆیان لە کابینەیەکدا کۆکردەوانێت. چاوەڕوان دەکرا شەش لایەنە ناڕازیەکە بە یەک لیست بەشداری هەڵبژاردن بکەن، بەڵام ئەو هەوڵەیان سەرکەوتوو نەبوو. هاوپەیمانی بۆ دیموکراسی و دادپەروەری دەڵێت هەوڵی زۆرماندا بەڵام نەگەیشتنە ڕێکەوتن. یەکلیستیشین بۆ هەڵبژاردنەکانی داهاتووی پەرلەمانی کوردستان واو گفتوگویانە بەردەوام بوو، مداولات بەردەوام بوو لەسەر ئاستی باڵا لە بینی کەسی یەکەمەکان لە ئەولایەنانەوە، لە بینی کەوادیرەکانی سەرکردایەتی لە بینی ئەولایەنانە. بەڵام دیارە لەگەڵ پێداگری هەموو لایەنەکان لە گرنگی هەماهەنگی نێوان لایەنە ناڕازیەکان لە کوردستان بۆ دروستکردنی بەرەیەکی یەکگرتووی ناڕازی بەرامبەر بەرەی دەسەڵاتدار لە کوردستان نەگەیشتنەوە ئاستەی کە یەکلیست ئەنجام دەین. و لە حەقیقەتیش دا پێمان وانی ئەمە کۆتایی دنیا بێ، دەکرێت هاوکاری و هەماهەنگیەکانمان بەردەوام بێ ئەگەرتی هەر یەکەشمان لەستی تایبەتی خۆمانمان هەبێ. دەکرێت لە دوای دەرەنجامی هەڵبژاردنەکان لەستێکی گەورەتر پێک بێن یان فراکسیۆنێکی گەورەتر پێک بێن لەو پەرلەمانیان هاوکاری و هەماهەنگیەکان بەردەوام بن. دوجار درێژکردنەوەی وادەی تۆماری هاوپەیمانی کۆتایی هات و سێ هاوپەیمانی خۆیان تۆمار کردووە و دوای تۆماری قوارەکانیش سێ لیست ڕەتکراونەتەوە. قوارەی ئێزیدیەکانیش پارچەکشەی لە هەڵبژاردن کرد. تاوەکو ئێستاش سێ هاوپەیمانی دروست کراوە: هاوپەیمانی سەردەم، هاوپەیمانی بەرە ئیسلاح، هاوپەیمانی یەکێتی نەتەوەی کە لە نێوان پێکهاتەکانی سریانی و کلانی و ئاشووری پێکهێنراوە. هاوپەیمانی سەردەم کێوکەن؟ هاوپەیمانی سەردەم پارتی یەکێتی نەتەوەیە، حزبی سۆسیالیست دیموکراتی کوردستانە، پارتی کرێکاران و ڕەنجدەرانی کوردستان. ئیسلاح ئەوانە لە دوو قوارەی سیاسی پێکهاتوونە کە یەکگرتووی ئیسلامی بستنەوەی ئیسلامی لە کوردستان. هەڵبژاردنی خولی پێنجەمی پەرلەمانی کوردستان زۆربەی ئامادەکاریەکانی تەواو بوون. زۆربەی لایەنەکان مەبەستیانە بە یەک لیست بەشداری هەڵبژاردنەکان بکەن. ئەمەش لە کاتێکدایە چاوەڕوان دەکرا شەش لایەنە ناڕازیەکە بە یەک لیست بەشداری هەڵبژاردن بکەن، بەڵام نەگەشتنە ڕێکەوتن. وەشمان سادق، کوردستان 24، هەولێر.